مرحبا جوانای وار باش تماشاوان نجا والن هجات في برنامه خدا امیل سر دیروکا سیاسی یا روجلات کردستان راوستن امی پرانی بحثا پارتی و رخصتنین که بچک بریا کمارا کردستان محبت و پشتی روخاندن کمارا کردستان محبت حتی نی ایرو امی نقاش بکن به حواله ما هیوا گل را بخوشی روجلات کردستان روجنامه‌وان کی بنابو دنگه اول هیوا دم باش دەم باش هێویدارم ڕەوشاتە تەندروستیاتە باش بێ سپاس دەکەم منجی هیوادارم کە هون باش بوون و تەماشاوانێ مەژی هەموو باش بن. gelek spas hevalî wan niha demê pêş te werxuyayek em ê pir ser rojhilat û Îranê biaxivin ji xwe niha şerek heye di heftel pey xwe hîşt û ev şerre jî bû sedem ku gelek kes êdî Îranê Rojhilatê Kurdistanê dîroka Rojhilatê Kurdistanê merak dike. Demê pêş em ê ser tiştên aktuel jî biaxivin lê divê bernameyê de em hinekî behsa partî û rêxistina bikin. Em ji ku dest pê bikin ji Komara Mehebata Kurdistanê dest pê bikin lê komar jî tu zanî ku bi xwe nehat damezrandin yani beriya komarê beriya damezrandina komarê jî rêxistin hebûn organîzasyon hebûn ku bû sedema bingeha damezrandina Komara Kurdistana Mehebatê em ji wir dest pê bikin yani dînamîk rêxistin hêza ku Komara Mehebatê damezrand çi bû pêşî behsa bikin piştre ji xwe em ê behsa piştî komarê jî bikin fermû. بەڵێ سپاس دەکەم لە ڕۆژهەڵاتی کوردستان پشتی شەڕی دووەمی دنیاگر لە دەڤەری مەهابات و دەڤەری مەهابات و وان دەبەرانە دەبێژن موکریان لە ڕۆژهەڵاتی کوردستان موکریان تایبەتمەندیەکی خۆی هەیە زێدەی شاعیر و نویسکار و ئەوی سۆرانی لەوەر دەستپێکردنە و سەرهەڵدانە و یەکەم حزبی سیاسیژی ئەم بێژین ڕێکخستنی سیاسی لە مەهابات دەست پێ کرد پشتی شەڕ یانە لە گەرمەی شەڕی دووەمی جیهانی هێند ڕۆشنبیری کوردوەکی عەبدوڕەحمانی زەبیحی وانە دەست پێکردن بە خۆڕێکخستنکردن لێ ئەوان نەدەخواستن وەکی پارتیەکی خۆ ئیلان بکەن ئەوان دەخواستن جوات بە ڕێکخستن بکەن یانێ وی تشتێوان کرد بۆ 1940 ئەم بێژین دەست پێکریە تشتێک بوو و 1970 تەفگەری ئازادی کوردستان لە باکووری کوردستان بەوی مەنتالیتە دەست پێکریانێ ئەوان دەخواستن جوات بە ڕێکخستن بکەن پشت ئیلان بکەن و ئەم حزبێکی سیاسینە و ئەم چ دەخوازین لێ ئەو مەخابن بەسەر 1940 لە گەرمەی شەڕە دووەمە دنیاگردا ئەوان دەست پێکردن 1943 ئەوان ئاشکرا بوون یانە کۆمەڵی گوتن و ئەم ڕێکراوێکین لەسەر ناوی کۆمەڵی ژیانەوەی کوردستان و کۆمەڵی ژیانەوەی کوردستان ئەو کورد کریوی کردن ژێکاف کۆمەڵی ژێکاف و چەند یانێ دیار نەبوو سەرۆکی وان کێیە بەرپرسی وان کێیە پڕ ڕێخستنێکی یانێ داگرتی بوو و کارێ خۆ باش دەکرد و کەسێک و دەبوون ئەندام بەرێ لەسەر وان کار دەکردن دەچوون بەوان ڕاهەواڵەتی چێکردکردن ئەگەر قەید و شەرتێک وان دەخواست لەوێ کەسێدا هەبایە پژڕاخوا پێ ئاشکرا دەکردن و دەخواستن و ئەو ببێ ئەندامی ژێکاف هەر کەژی دەبوو ئەندامی ژێکاف گەرەک بوو سوند بخواست سوند بە قورئان دەخواست سوند بە ناوێ کوردستان دەخواست سوند بە ویژدانی خۆ دەخواست و لە کۆمەڵی ژێکاف و لە گەلی کورد خەیانەت نەکا و کەسێکیژی کو دەبوون ئەندامی کۆمەڵی ژێکاف گەرەک بوو کەسانێکی پاک بن لە ناو جماتە پرسگرێکی وانی یانێ تۆ پرسگرێکی وانی جۆر بە جۆری ئەم بێژین جواکی ئەن ئیخلاقی ئەن ئابووری ئەم تشتانە نەبن لەبەروی کۆمەڵی ژێکاف کۆمەڵێکی پڕ تایبەت بوو و کاری باشکردن کۆمەڵی ژێکاف دەخواست هەتا نوێنەر شاندبوون بۆ باشووری کوردستانژی و دەخوازن لە بەشی دیژی کوردستان خۆ بەڕێکخستن بکەن لێ ئیدی ئەو گۆڕانکاری چێ بوو کۆمەڵی ژێکاف نەکاری بە یانێ ئەرکێ خۆ ڕابێ پژە گۆڕانکاری چێ بوو بۆ حیزبی دموکراتی کوردستان و ئەم دەکارین لەسەر وێژی پاخ بله حیزب یعنی از باورم اف سال 1940 ببره 45 دبو حزب دموکراتی کردستان ایران بله ایدی او دسپک پیوا ایران لگلت نبونه از او ساعت بیرم بله نه او بدمه نه کۆمەڵی ژێکاف نه حزبی دموکرات پیوی ایران پیران نبو کۆمەڵی ژێکاف گەرەک ئەوژی بێژین کو کۆمەڵی ژێکاف خۆ گەیاندبوون پێشەوا قازی محەممەد پێشەوا قازی محەممەد ماڵباتی وان ئەم بێژین ماڵباتێکی پڕ
بەدەسەڵات بوون لە مەهاباد و پێشەوا قازی محەممەد بەتایبەتی و سەیفی قازی ئەمانە کەسانێک بوون لە ناو جڤاکدا پڕ دەهاتن یانێ ناساندن و پڕ ڕێزیوان هەبوو. پێشەوا قازی محەممەد وەکو قازی باژێر بوو، ئەم بێژین دنا باژێردا ئەو هەموو کەس دەچون باوی و پرزگری و خەڵک چارەسەر دەکرد، ئالیکاری دەدا و ماڵباتێکی پڕ بەکری بوون و باش. پێشەوا قازی محەممەد بوو خۆشی کەسێکی ڕۆشنبیر بوو، چەند زمان دەزانی و ئالیەکی ویژی پڕ لە نەتەوەیی هەبوو. کۆمەڵی ژێکاف هێدیک و دەچن لەگەڵوی تێکەڵی چێ دەکەن ئەوژی دەبێ ئەندامی کۆمەڵی ژێکاف و حتاوی دەمێ قازی نەئەندامێت سازیەکی و ڕێخستنێکی تا بێ دەمێ قازی محەممەد بخۆ هەروەکی ماڵبات، یانێ ئەو کاری قازیەتی دەکرد لێ لە عالی حکوومەت وا دەسەڵاتی وی هەبوو و ئەو ئەرکی باشێر وان تشتانە چێکەن. یانێ پشتی و ئەو پێشەوا دەبێ ئەندامی کۆمەڵی ژێکاف. هێندێ لە ئەندامانی کۆمەڵی ژێکاف لە گۆڕ هێندێک سەرچاوە ناڕازینە، دەبێژن پێشەوا قازی محەممەد بکەوێ ناو کۆمەڵی ژێکاف، هێزیوی کاریگەریوی کەسایەتیوی مەزنترە لە کۆمەڵی ژێکاف. ئەم هەموو دەکەوێن بن کاریگەریوی و بەڵکی ئەو کۆمەڵی ژێکاف ئەو بیر و باوەڕێ خۆک و دخوازە چێکە لە هەموو کوردستان نەکارێ بەسەرکەبێ. مخابن ئەو تشت ڕاز دەرکات. پشتی و 1945 ئازەری لە ئازەربایجانی ئەمبێژین لەگەڵ ئازەربایجانی رووسیە وێ دەمێ ئازەربایجانی سۆڤێت تێکەڵی چێ دەکەن بی دەمێ گەرەک ئەم ئاماژە بەوەژی بکەین و شەڕی جیهانی دووەم دەڤەری کوردستان بێژین ڕۆژهەڵاتی کوردستان حتا نزیکی ئەمبێژین پشتی سەقز دیواندەرە لە دەست هێژن ئەو هێزی ئێتلافی رووسی بوون، هێزی یەکەتی سۆڤێت بوون، ئەرتەشی سۆڤێت واندەبەران دەگرت چون ئیران هاتبوو داگیرکردن لە عالی هێزم تحالف دەگوتن، هێزم هاوپەیمان لە دیواندەرە بربەژێر لە دەست ئینگلیزدا بوو، یانە هێزی ئینگلیز دەوەربوون. لە دەڤەری ئەمبێژین ئەو دەڤەرێک و یەکەتی سۆڤێت تێدا بوون دەخواستن کۆماری خودموختار بۆ ئازەربایجان چێکەن و ئازەربایجانژی دەخواستن بە کوردان ڕ دوو کۆماری هافار چێکەن. تێکەڵی لە ناوبەری پیشەوەری و سەرۆکی حیزبی ئازەربایجان بوو و بە یەکەتی سۆڤێت تێکەڵیە بوو لەگەڵ پێشەوا قازی محەممەد تێکەڵێکی وانی باشە بوو، یانێ ماڵباتی و ئەمبێژین شەخسیژی هەبووە و کاریگەری لەسەروی چێ دەکەن. پژرا پێشەوا دەبن ئازەربایجان بە حەیدەر ئەلیۆف وی دەمێک و سەرۆکی ئازەربایجان دەبێت لە یەکەتی سۆڤێت تێکەڵی چێ دەکەن و پێشنیار دەدەن و کۆمەڵی ژێکاف کۆمەڵەیەکی ناسیۆنالیستیە، ئەمبێژین پڕ نەتەوەییە لە گۆڕ هەلومەرج و لە گۆڕ شەرت و مەرجی یەکەتی سۆڤێت و یەکەتی ئینتەرناسیۆنال بوو، یانێ هەفتوو تەمام ناکەن. پێشنیار دەکەن هون بکەن حزبی دموکراتی کوردستان ئەو حزبی دموکراتی ئازەربایجان ئەمبێژین فەرقەی ئازەربایجان هەبوو دەبێژن هونجی بکەن حزبی دموکراتی کوردستان. پێشەوا قازی محەممەد و دەزەڤرێت و دەبێژن پژرا هون دەکارن کۆمارژی چێکەن. ئیدی پێشەوا و دەزەڤرێ مەهاباد دەرودۆری خوا تۆپ دەکا و دەبێژێ ئەم ئیدی دەست لە ژێکا بەردەدەین دەبین حزبی دموکرات. ئەوەژی گرنگە ئاماژە پێ بدەم و عەبدوڕەحمانی زەبیحی وەکو کادری هەری یانێ چالاکی کۆمەڵی ژێکاف دەبێت دەمێدا دەزیندانی ئیرانن دەسەڵاتی ئیرانیدا دەبێت لە ورمێ دەبێت دەمێدا پێشەوا ئیدی کەس نابێت لە هەمبەر پێشەوا تشتێکی بێژی پێشەوا دەست ژە کۆمەڵی ژێکاف بەردەدەن لە گۆڕ سوندێکژی کە خواردبوون، یانێ ئەو دەست بەردان ژە کۆمەڵی ژێکاف لە گۆڕ سوندی وان نەبوو، یانێ لێ دیسان ئەو دەخواستن تشتێکی مێژووی بکەن بەڵکێ فکری وان ڕامانی وان تشتێکی دی بوو، یەنوها مرۆڤ ئەم نەکارێ پشتی 70 ساڵ وان تشتانە یانێ وەکی ئێستا بنرخێنین وی دەمێ بەڵکی فکری وان تشتێکی دی بوو. لێ پشتی بی حزبی دموکراتی کوردستان چێ دەکەن 1945 ئیدی وێ دەمێ کۆماری کوردستانژی ئیلان دەکەن. ئیدی پێشەوا دەبێ سەرۆکی کۆمار، حزبی دموکرات دەبێ حزبی ڕسمی کۆمار و هەموو کەسێک و لە کۆمەڵی ژێکا بوون ئەوێک و تەبلی نەبوون چون لە ماڵی خۆ ڕوونیشتن هێندێکی وان تەبل بوون، وەکی مەسەڵەن کەسایەتی ناسرا و مامۆستا هێمنی مکریانێک و شاعر بوو، مامۆستا هەژار و عەبدوڕەحمانی زەبیحیشی پشتی و لە زیندان دەرکەهات لە هەمبەری کۆمار و لە هەمبەری پێشەوا نەسەکنی پڕ بە عاقلانە مژوڵی کار بوو گوت ئەس نابم ئەندامی حزبی دموکراتی کوردستان لێ لەگەڵ کۆمار ئالیکاری کرد، گۆڤاری نیشتمان دەوام دەکرد، کۆماری نیشتمان کوی کۆمەڵی ژێکا بوو. عەبدوڕەحمان زەحبی ڕۆڵێکی پڕ گرنگ لە وەرژی لەست. بەێ یانێ
ام وافهم دکن همو قادر و اندام جیکف در بازی حزب دموکرات نبون لگل دشجی نسکنین یعنی نبون اپوزیسیونجی. بله نوها او مثلا مامۆستا شێخ عێزەدینی حوسێنی و کەسایەتیەکی هەر ناسکری ڕۆژهەڵاتی کوردستان و بەڵکو کوردستانە ئەو ئەندامی کۆمەڵی ژێکا بوو لێ پژ ئیدی نەچوو لەگەڵ حزبی دموکرات نەبوو حتا داویژی لەگەڵ حزبی دموکرات نەبوو ئەندامی حزبی دموکرات هەر بە بیر و باوەڕی خۆ مالێ پڕ کەسی دی وساکردن یعنی مامۆستا هەژاری چوو لەگەڵ کۆمار کرد لێ دیسان وەکی ئەندامی حزبی دموکرات خۆ نەدا ناساندن هەر وەکی کەسێکی نەتەوەی و پێشەوە ناو لە هێمن و هەژار کردبوو و شاعری نەتەوەیی چون بێ دەمێتەنێ ئەوان بوون و شێعر دەگوتن و لە ڕۆژنامە و تشتیوان ڕۆژنامەی هەری مەزنیوان و نیشتمان بوو لەوەر دەهاتن بڵاوکردن. بله پشتی که کۆمار ڕۆخیە بژارەمە بێگومان نە دامەزراندن و ڕوخاندنە کۆمارێ ئەو کۆنژکتۆرێکی جودا بوو پشتی کۆمار ڕۆخیە عاقبەتە حیزبی دموکرات چا بوو ئیجا یعنی پارتی حیزبی دموکرات چا وەخت داوام کرد حزبی دموکراتی کوردستان پشتی کۆماری کوردستان یعنی دەمایەکی پشتی وی کۆ پێشەوا قازی محەممەد جدارکردن پێشەوا قازی محەممەد سەیفی قازی و سەدری قازی یعنی حەمە حسین خانی سەیفی قازی کو وەزیری بەرگری ئەمبێژی وەزیری شەڕی کۆماری کوردستان بوو یعنی ئەو ڕۆڵێکی پڕ مەزن لیست لەوەی دەمێدا و لە ئیمکانی خوا پارەیەکی پڕدا کۆماری کوردستان و پشتگیری کۆمار و یەک جوان کەسان بوو و دەخواست کۆمار نەیەخراکردن و دەخوا ئەو بەرخۆدان بکەن لێ مەخابن نەکاری بوون ئەو کارە بکەن لێ پشتی کۆماری کوردستان و پشتی پێشەوا قازی محەممەد یعنی بۆ دەمێکی حزبی دموکراتی کوردستان ئیدی وندا بوو یعنی تو چالاکی وان نەبوو تو کەسێکی وان نەبوو حتا لە ئیران پشتی نێزیک 10 ساڵ ئەمبێژین پشتی کۆماری کوردستان هندێک دەست پێکردن و حزبی دموکرات جارێکی دی vejênin û piştî wê jî hizbî Tûdey Îran hebû hizbî Tûdey Îran ku hizbekî sertaserî Îranî bû yani girêdayî wan bi yeketî Sovyet re hebû wan dixwastin hizbî demokrat yani ew xoşewîstî Komarî Kurdistan û hizbî demokrat ku di nav gelî Kurd de hebû li Rojhilatê Kurdistan wî bikar bênin hizbî demokrat wekî liqekî xwe yani wekî beşê wanî Kurdistan Rojhilatê Kurdistan vejînin û li ser wî pir kar kirin lê pijra ew bi ser neketin çûn hindê tişt çêbûn û piştî wî jî em dizanîn li 1958 li Iraq şoriş çêbû hikûmetî paşayetî nema hikûmetî komarî hat û li wer şorişî Kurd jî carekî dî dest pê kir û legel şorişî Kurd de hizbî demokrat jî carekî dî hêdî ket cimûcûl û karê xwe dest pê kir. Lê di wê navberê de yani ji derve hizbê demokrat jî wekî din tir rêxistin fraksyonan jî partiyê li ser navê Kurd û Kurdistanê hebûn li çi li Rojhilat çi ji derve نه هەتا ku 1946 ku Komarî Kurdistan yani nema û başûrî Rojhilatê Kurdistan hat dagirkirin li alî Îran ve êdî em bêjin wekî hizb hebûn yani lê tak bûn wekî şexs bixwe kar dikirin bi hev kar dikirin cûley wan hebû kesanî meselan pir şexsiyetî baş hebûn li wer kesekî wekû Genî Bilûriyan ku pira li alî Îran nizîk 25 sal hat hebskirin kesekî wekû Ezîz Yusufî ku li zindan ku hat berdan demayekî kem gutin ku dermanî wî dane nizamtiş demayekî kem piştî şorişî serketinî şorişî gelanîran li zindan derkev lê zû yani mixabin ew jiyanê xwe ji dest da mesela kesanî wisa hebûn û piştî wê jî hindê kesî dî wekî Ehmed Tevfîq û ew Suleymanî Muînî û İsmaîlî Şerîfzade û ewana êdî ewan xwendkar bûn li zanînge de xwendin li Tehran ewan jî hêdî xwe bi rêxistin kirdin lê wekî em bêjin sabit hizbî demokrat Kurdistan nebûn yani bîrûbawerî wan hebû girêdayî wan bi Komarî Kurdistan re hebû lê nekedibûn serxetekî heta piştî 1960 êdî ke ku li başûrî Kurdistan derfet çêbû hindekî wan hatin vê derê û carekî dî hizbî demokratî Kurdistan dest bi xebatê xwe aşkira kir û piştgirî pir dan başûrî Kurdistan yani şorişî başûrî Kurdistan lê mixabin dîsan ew şoriş bû hokarî wî ku pir li wan kesayetî yani şehîd bibin. Bele. Baş ew sebê em salê 6 hetanî heftê dikarin wisa kronolojiyek derxin ca Partî Demokratîk Kurdistan Hizbê Demokratîk Kurdistan çekir wekî din rêxistinek tiştek din derket an na. Heta
گەرەک ئاماژە بدەم هەتا 1970 لە ڕۆژهەڵاتی کوردستان ئیدی تەنیا حیزبی دموکراتی کوردستانەیە پێشرا ئەم دین سەر بابەتی دیک و دەزانم لە پرسێت وەدا هەیەک و ئەم بەحسی پارتی دینژی بکەین لە ڕۆژهەڵاتی کوردستان هەتا 1970 تەنیا حیزبی دموکرات هەیە لە ڕۆژهەڵاتی يعني حتى وصابي وهاي حتى شورش إسلامي يا حفتيونا درفي حزب الديمقراطي كردستان الرجلات حزب بارتي غريقستان نينج درفي شخص نينا راسته اگر ام بين او كرونولوجيك هون اماج بيدا باس بكني حزب ديمقراط حزب ديمقراطي كردستان وقتكو ايدي پشتي 1960 و خو اشكرا دكنو لباشوري كردستان پر اليكاري ددن شورشي باشوري كردستان وان او ل احمد توفيق دبي سكرتير لي كونغريك چه نبويه كو احمد توفيق بي سكرتير او لنا واندا هند ناكوكي چه دبي إذا أحمد توفيق هدي بر بارزاني نزيك دكابيتو إذا يعني جرينجي برنادن حزب ديمقراط ليه دناب حزب ديمقراط هندي روشنبير وكي سليماني معيني وإسماعيل شريزادة وأمبيجين قادر شريف وملا آوارو بر كسايتي دي أوان دخوازن كو حزب ديمقراط وكي خوا نكبه بن باندوري بارتي ديمقراطي كردستان أن بلين سروكي بارتي ديمقراطي كردستان بيدمه برز ملا مصطفى بارزاني أوان دخوازن اوان خباتي خو حل روشالاتي كردستان بدومينن لبروي هندك ناكوكي چه دبه پجرا 1907 کنگره چه دکن لێگەرەک ئەوەژی بێژم کو بێدەمێ ئیدی دکتۆر قاسملو دکتۆر عەبدوڕەحمانی قاسملوژی دەرکەتیە دەرەوەی وڵات و لە زانینگەی پراگ لە چەکۆسلۆواکی بێدەمێ در مژوری دەرسخواندن بووە و ئەوژی دەزڤرێ باشووری کوردستان دەخوازێ حزبی دموکرات بەڕێخستن بکات یا لە دەناو دکتۆر قاسملو شهید قاسملو وێ دەمێ ئەندامێ حزبی دموکراتە یان دەمەک دەردکەبێت دەربێ بڕات دکتۆر قاسملو یەکەم کەسەک و بووە ئەندامی یەکەتی لاوانی حزبی دموکراتی کوردستان پشتی یانێ لە دەرودۆری ئەمبێژین کۆماری کوردستاندا و پشتیوی وەکیوی مایە لێ پژرا دەبێ ئەندامی حزبی تودەی ئیران وحزبي توداي إيران ويد شيني باش رجالاتي كردستان كو حزب ديمقراط بجنه أو يكون أماجة بيدا لخدمتي حزبي تودا لي وقت الدكتور قاسم لوديت كردستان دبينه زمينه كي خوشويستي كوماري كردستان هين دناف قلدا هي وحزب ديمقراط هينجي دناف قلدا بالكيشا أوي لغور حزبي تودا ناشد لغور برجواندي قالي كردشت وبشتي وي إيدي دج حزبي تودا برد داده خوندکاری خود دکا و پژا دزبره باشوری کردستان لورد خوازه حزب دموکرات با آوایی کی مدرن چکا لی پرزگریک چه دبیت احمد توفیق وان نخوازه کو دکتر قاسملو بیت چون دزانه دکتر قاسملو لزانکویا کسی کی خوندوانه او لروجالاتی کردستان جی مالباتی کی پر بناودنگن دخوازه نخوازن او بیت لکنگری دو حزب دموکرات دا کنگری دو کو دگرن لور بالرسمي حزب دموکرات بلن دکتر قاسملو لحزب دموکرات دەردەخێنن دەبێژن ئەو ئیدی ئەندامی حزب نییە و هند کۆماری کوردستانژی محکوم دەکەن پێشەواژی محکوم دەکەن دەبێژن پێشەوە یانێ ئەو تشتێک و کریە لە گۆڕ بەرژەوەندی کورد نەبووە وان تشتانە پڕ یانێ ئەو باڵکێشە ئەو کنگرە لەوەردا ئەحمەد تۆفیق دەبێت سکرتێر هندێک لە ئەندامانی بێژین ئەوی و شۆڕژگەر بوون ناویوانانی ئەوانژی دەبن ئەندامی کۆمیتە مەرکەز لێ پشتیوی ناکۆکی چێ دەبێت دیسان ناکۆکی لە بینی وان چێ دەبێت حزبی دموکراتی کوردستان کۆمیتەی شۆڕژگەر چێ دەکەن ئیسماعیلی شەریف زادەوانە دەبێژن ئەم نەکارین وەکی نۆهاک و ئەحمەد تۆفیق کە تێ بن کاریگەری پارتی دموکراتی کوردستان و شخصی مەلا مستەفای بارزانی ئیدی ئەم نەکارین لەگەڵ ئیران و هێدی تێکەڵی دەنابەری ئیران و پارتی دموکرات ئەمبێژین شۆڕشی کورد لە باشووری کوردستان مەلا مستەفا چێ دەبێ و ئەوژی باندۆر دەکا و مەلا مستەفا چالاکی کوردی ڕۆژهەڵات چالاکی حزبی دموکرات ئەندامانی حزبی دموکرات سنوردار دەکا و ناهێڵێ ئەوان دەست بە چالاکی بکەن ئەو پرزگرێک چێ دەکا و هێدی ئەو کۆمیتەی شۆڕژگەر چێ دەبێت کار دەکەن هەتا لە ناوبەری ئیران و ببورە 1970 کو دەناوبەری عێراق و شۆڕشی کووردا ئاگربەت چێ بوو و دەخواستن دانووساندن بکەن دەبێت دەمەدا هێدی ئەو ئالی حزبی دموکرات ئالی خۆ چێکردن یانە بوون دوو ئالی بەکری ئالیەکی وان دەنابەری گەرەک ئەوژی بێژین یانێ چون ئەم مێژووە مرۆڤ هەر شتێک و دەبێژێت شتێکی دی لەگەڵ بیدێ وی دەمێت دەنابەری پارتی دموکراتی کوردستان و ئەم بێژین مەکتەبی سیاسی پارتی دموکراتا پرزگرێکە بوو یانە دەنابەری
ئیبراهیم ئەحمەد کووی دەمەسکرتێری بێژین پارتی دموکرات بوو و مەڵام سەفات و سەرۆکی پارتی بوو ناکۆکی هەبوو مام جەلال و ئیبراهیم ئەحمەد لە عالیەکی بوون دەگوتن مەکتەبی سیاسی و مەڵام سەفاژی لە عالیەکی بوون مام جەلال و ئەوانە لە دەڤەری سلێمانی و چوارتا بوون و هێندێک لەوان شۆڕژگەری کوردی ڕۆژهەڵاتی کوردستانشی لە عالیوان بوون یعنی ئەوانژی بوون دوو بەش یعنی هێندێکی ئالیگری وی لا دەکرد هێندێک ئالیگری عالی دی دەکرد ئیدی ئەمە حتا 1973 دەوام کرد 1973 دی ئەحمەد تۆفیق لە مەڵام سەفا عاجز دەبێ خۆ تەسلیمی حکوومەتی عێراق دەکا و ئاوایەکی نەدیار ئەحمەد تۆفیق وندا بوو هەتاکو نەهاژی کەس نەزانێت کێ ئەحمەد تۆفیق کوشت چەوا هات کوشتن کێوی گرت چما چوو بە عێراق یانێ پڕ تشتی بەشاردی لەوەر هەنە ئیدی وێ دەمێت دکتۆر قاسملو دەزەبرە جارێکی دی بە عێراق و لەگەڵ ئەو کەسی کومانە لە حزبی دموکرات کنگرەی سێ حزبی دموکرات چێ دەکەن لە کنگرەی کۆنفرانسێ چێ دەکەن و پشتیویژی کنگرە چێ دەکەن لە کنگرەی سێدا ئیدی خەتێکی نو بۆ حزبی دموکرات یانێ خۆیاکردن دکتۆر قاسملو بۆ جاری یەکەم کیجان ساڵە 1973 بەڵێ 1973 ئیدی دکتۆر قاسملو ئەم بێژین پرۆگرامێک بۆ حزبی دموکرات چێ دەکات لەژن بەرنامە و ئەساسنامەی حزبی دموکراتی کوردستان و خەتێک ئیران و دە کۆنگرەژیدا ئیدی دێ قبولکردن ئەو حزبی دموکراتی کوردستان نامێنێ دەبێژن حزبی دموکراتی کوردستان خەتێک ئیران یانێ وسا لێ دەکەن لە کۆنگرەی چاردا لەبەروی حزبی دموکرات بە سێ قۆناغدا دەرباز بوو یانێ ئەو حزبی دموکرات بەرێ حزبی دموکراتی کوردستانە پژا دەبێ حزبی دموکراتی کوردستان خەتێک تیرە و 1980 کۆنگرەی چاری حزبی دموکرات بۆ جاری یەکەم لە مەحابات پشتی ڕۆخانی شا چێ دەبێت دەمێدا ئیدی ئەو خەتژی لا دەبن دەبێت حزبی دموکراتی کوردستانی ئیران یانێ کرۆنۆلۆژی حزبی دموکرات هەتا 1980 بەبی ئاوایە هاتیە و ئیدی بوویە حزبێکی ئەمبێژین مۆدێر پرۆگرام و بەرنامەی خۆ هەیە هەتاکو 1970 و ئیران شۆڕش چێ بوو پژا حزبی دموکرات دەزەبرێ ڕۆژهەڵاتی کوردستان باشە حتانی 1970 اینجا پشتی شورش اسلامی چه بول روش ایرانه و پشتی بی شو هم دزانه که پیشی هر کس دناف دابو یعنی وقت شورش گل بود پشترا ایدی بو شورش دن پشتری بی اف اینجا تاثیر چال سر سیاست روجلات کردستان کر جا اف رخصتون پارتی کل روجلات خور رخصتن کرن اولا حزب دموکرات در کتن حزب دموکرات شوا بردوام کر حتانی امتكرر حتى شهادة دكتور قاسملو وساب هبرة كرونولوجيك شروع بله 1979 پشتی بیکو لإيران شورش بسركت دكتور عبد الرحمن قاسملو هبالي وي دزفرن روشالاتي كردستان و إيران دچن يعني هندكي وان حتى تهران دچن دكتور قاسملو بخود شي بو تهران و دمه دکتر سعیدی بدل آن دکتر صادقی شرفکندی کو پژ بو سکرتری حزب دموکرات اندامی حزب دموکرات بو ل ماموس او دکترای شیمی هبو لزانکوی تهران ماموستا بو اندامی حزب دموکرات بو لور پر چالاک بو کردی و دله پر چالاک بون سارمدینی صادق وزیری یکیک ج حقوق زان هری بناودنگی ایران و روجلاتی کردستان بو او جی لور دبه و کردی ناوند بو گتن وانجی چالاک بون دکتر قاسم بو خل لو دس پیدکات ئەندامانی دیژی دشێنن بۆ کرماشان و بۆ سنە و بۆ سەقز و مەهاباد و باژەڕی جۆر بەجۆر هەر کەس ئەرکێکیوی دەخەن سەرملەوی ئیدی شۆڕش بەسەرکەت 1979 بۆ جاری بەرێ حزب دموکرات 1980 لە مەهاباد ئەمبێژین سمین هینێکی جوینێکی پڕ مەزن بۆ گەل چێکردن و لەوەر دکتور عەبدوڕەحمانی قاسملو بۆ جاری یەکەم ئیلانی حزبی دموکراتی کوردستان ئیلان کرد ئاشکرا کاری خۆ دەکەن یعنی لە ڕۆژهەڵاتی کوردستاندا ئیدی ئەو دەست پێکردن بە کار و خەباتی خۆ حزبی دموکرات لێ ئەمبێژین بەڕێخستنکردی نەبوون پەرش و بڵاو بوون یعنی لە هەر دەرێکی ئەم حازری گەل هەبوو ئیمکانات هەبوو یعنی ئەو بکاربن خۆ باش بەڕێخستن بکەن لێ زیادە گرنگی دەدانوی و بە ناوەندرا ئەمبێژین بە حکوومەتی تازەڕا بە خومینیڕا بکەبن دانوساندن بە ئاوایەکی بێشەر هندێک ماف بۆ کوردان بەدەست بخەن لێ پژڕا ئەو دەرکەت نەکارن بەسەرکەبن هەتاکو هێزی وانی چەکدار نەبێ ئیدی خۆ بە خۆ چەکدارکردن دەبێت دەمێدا هێزی دی دەست پێکردن یانە لە دەبەری مەریوان هێزێک دەست پێکرد بە ناوی یەکێتی کرێکاران
کو کاکفوادی مستەفا سوڵتانی پێشنگایەتی وی دەکرد و لە دەڤەری دیژی چەند ڕێکخستنێ پەیدا بوون ئەوانژی بەناوی جۆر بەجۆر ڕێکخستنی پشتگیری کرێکاران لە سەقز دەست پێ کرد کاک حەمەحسێنی کەریمی بوو و ئەوژی لە پشتی سەرکەتنی شۆڕژ شەهید بوو مخابن و هێندێک تشتی وسا هێدی چێ بوو لێ مخابن کاکفواد زێدە نەژیا شەهید بوو پشتی شەهید بوونی کاکفواد ئیدی ئەوان کەسێک و بە کاکفواد را ئالیکار بوون ئەوان گەرەک ئەوژی بێژم کو لە زیندانی شادای هەبدوو ناسکرد بوون یعنی بەریک و حکوومەت بێ یعنی شا بچێ ئەوانە لە زیندانی شادا بوون کەسانێکی وەکو کاک ئیبراهیمی عەلیزادە کاک عەبدوڵای معتەدی کاک فوادی مستەفا سوڵتانی و پڕ کەسی دیک و ڕوها ناوی هەمووانە نایە بیری من لە زینداندا بە هەڤڕا مەشوەرە دەکەن دەکەبن مناقشە بە هەوڕا و هێدی بیر و بۆچوونی وان لە هەب نێزیک دەبێت و دەبێژن ئەم گەرەک ڕێکخستنێکی نو بۆ چینی کرێکار و زەحمەتکێش لە ڕۆژهەڵاتی کوردستان چێکەین لێ حتاک و بێ دەمێ بڕیان نادەن و چەوا بێچێکردن پشتی ویژی و دەردەکەبن کۆنگرێ دەگرن دە کۆنگرەدا هێنجی ئەم بێژین جوینێکی تایبەت دەگرن و ناوی دەکەن کۆنگرە لەبەرژی دیسان بڕیان نادەن و چەوا ڕێکخستنێ چێکن لێ مناقشە دەکەن و گەرەکە چینی کرێکار چینی زەحمەتکێش لە ڕۆژهەڵاتی کوردستاندا پێشەنگی وان هەبێت ئاوایەکی بێژین کریوانی سوسیالیستی هەبوو کۆمەلگا بکارمن بە ڕێخستن بکەن و لە هەمبەر ئەوان دەگوتن لە هەمبەر بۆژوازی لە کوردستاندا ئەوانژی خەتێکی وان هەبێت پشتیوی کاکفوان شەهید دەبێ ئیدی ئەوان ئەو کۆمەڵەی و جودا جودا مەگوت یەکێتی کرێکاران هەبوو نظام لە سنە کاک سدەقی کەمانگەر و کاک عارفی مەولانایک و هەمووان هاتن شەهید بوون ئەوانژی پڕ چالاک دەبن کاک سدەق کەسێکی پڕ خۆشناو بوو لە سنە و ئەو وەکیلی ئەو هین بوو قازی بوو لە سنە پشتیوی کاک حەمەی نەبەوی کە ئەوژی ئەم بێژین پارێزەر بوو پارێزەرێکی پڕ بەناودەنگ و خولاسە ئەوان کارکردن هێدی دە پرۆسەیەکی ئەم بێژین چەند مەهەدا ئەوان جارێکی دی هاتن بە هەف کۆنگرێ گرتن و لەوەر کۆمەڵەی زەحمەتکێشانی کوردستان ئیلان کردن کۆمەڵەی زەحمەتکێشانی کوردستان و ئاڵای وان ستێرکێکی سوور دەناودا بوو دەگوتن و ئەم ئالیگری چینی هەژاری کوردستانین و دەست بە خەباتکردن و دەبێت دەمێدا حزبی دموکرات ئیدی بەتەنێ نەبوو لە ڕۆژهەڵاتی کوردستان ئەوان هەبوون پشتی ویژی شێخ جەلالی حوسەینی برای مامۆستا شێخ عیزەدینی حوسەینی و ئەویش لە دەڤەری بانەوان دەڤەرانە کار دەکرد و بخۆ بەرێژی بە حزبی دموکرات ئالیکاری دەکرد ئەوژی ئیلان کرد و ئەوژی حزبێک شێدەکە بە ناوی سازمانی خەباتی کوردستانی ئێران ئەوژی دەست بە خەبات کرد لێ ئەو ناوچەوی سنووردار بوو پشتی ویژی لە دەڤەری هەورامان و باشووری ڕۆژهەڵاتی کوردستان حتا کامێران و سنە هێزێک پەیدا بوون بە ناوی هێزی سوپای ڕزگاری سوپای ڕزگاری زێدە مەڵباتی شێخ عوسمانی دووڕۆ وانە یانێ بڕێوە دەبرن هەموو بەرپرسی وان لە ئالی وانەوە چێ دەبوون و ئەوان لە عێراق ئالیکاری گرتبوون چەک و سیلا ئانین هێزێک چێکردن هێزێکی چەند هەزار کەسی لە ئەم بێژین لە دەڤەری هەورامان حتا کامێران و سنە هاتن وانژی بخۆ چێکردن و ئەوژی داستانێکی دیە مرۆڤ دەکارێت ئەوژی باس بکات و چەوا هاتن یانە چەوا لەگەڵوان شەرکردن کۆمەڵەوان چەکرد و حزبی دموکرات بۆوان ڕاشەر کرد و ئەوان یانە نەکاری بوون ڕێوەڵێکی زۆدە بلێزن سەدەما یانە چما حیزبێک کوردوسا کەتە شەڕێ هەبووکردن کۆمەڵە وی دەمێ دوو مەبەستی وان هەبوو یەک ڕزگاری چەک و سلاحێکی وانی باش هەبوو عێراق پێدابوون ئەو سلاحی ڕووسی هەری نو بوو دەخواستن وان سلاح بخەن دەستێخوا لە ئالیەکی دیژی دەگوتن سپای ڕزگاری چەکداری حکوومەتی بەحسی عێراقن کۆمەڵە بێ دەمێ پڕ لە مامجەلال و لە یەکەتی نیشتمانی نێزیک بوون یانێ خۆ بە خەتێکی وان دەزانین لە ڕۆژهەڵاتی کوردستان و هێندێک کادری وانژی بەرێ چوو بوون با مامجەلال وان لەگەڵوان کار کردبوون وەکو دکتۆر جەعفەری شەفیعی و چەند کەسێکی دیک و نۆها ناویوان نایە بیری من ئەوە وەسا کردبوون سەبەب و ڕزگاری کار بۆ بەعسی عێراق دەکات لە گۆڕ بەژەوەندی گەلی کورد نییە گەرەک کاریوان و چالاکیوان بێ سنووردارکردن لێ پشڕا دەرکەت و ئەو هەڵوێست ئەو کار نەباش بوو یانە سپای ڕزگاری هێزێکی چەکداری کوردی بوون لەکوێت چەکدانین سیلادانین
یانە نەپرسگرێک بوو چون ئەوان لە کوردستاندا دەکاریبوون ڕۆڵێکی باش بلێزن لە هەمبەر ڕژیمی ئیران و کار بۆ کورد بکەن و ئەوانەژی و چەک هەڵگرتبوون ئەوان خۆ بە کەسێکی دەزانی بوون و کوردایەتی دەکەن نە کار بۆ حکوومەتی عێراق بنواتە ئەوژی بەحسێکی دوور و درێژە مرۆڤ دەکارای لەسەروی باخ بە پشتیوی لە ڕۆژهەڵاتی کوردستان کۆمەڵی یەکسانی چیە بوو کۆمەڵی یەکسانی ئەو دەگوت کوردستان یانێ دەگوت ئەم دۆمە ئەم شۆپە کۆمەڵی ژێکاف دەوام دەکەن یانێ ئەم دەدۆمێنێ یەکێک بەرپرسی وان ناوی مەلاسەی ڕەشید بوو خەڵکی سەقز بوو بەرێ ئەندامی کۆمیتەی مەرکەزی حیزبی دموکرات بوو بە ئەحمەد تۆفیقدا هەواڵ بوون زۆر دۆست بوون لێ پڕژاک و بە ئەحمەد تۆفیق ڕاچوو بوو بەغدا ئیدی ئەو دەستجا ئەحمەد تۆفیق بەردا بوو کۆمەڵی یەکسانی چێکردبوون و پڕژاک و هەر ڕۆژهەڵاتی کوردستان ئەوانژی دەست بە جوڵە کردن یانێ فکرێکی وانی نەتەوەیی هەبوو و فکرێکی وانی باش هەبوو لێ پژ مخابن مەلاسەی ڕەشید زێدە نەژیا دەنابەری دوو عەشیرە لە دیواندەرە شەرچێ بوو ئەوژی چوو بوو دەنابەری واندا سڵح چێکە مخابن دە عالی یەکێکوان عەشیرەوە تەقەلی هاتکردن شەهید بوو ئیدی کۆمەڵی یەکسانی بە ئاوایەکی چالاک نەما ناوی وی هەداک و نۆهاژی هەیە هێندێک کەسی ئەندامی وی هەنا هەر هەنا لێ چالاک نەبوو نەکاری ڕۆڵێکی ببی یانێ پڕ زێدە بلێزن هەتاکو ئەم بێژین هەتاکو 1990 ئەو حزبانەی و لە ڕۆژهەڵاتی کوردستان بوون تقریبا ئەمانە بوون لێ حزبی سەرەکی حزبی دموکرات بوو حزبی دووهەم کۆمەڵە بوو کۆمەڵە پشتی 1982 ئەو بخۆ دەژە کۆمەڵە یانێ گوتن ئێمە وەکی کۆمەڵە تەنێ نابێ بۆ ڕۆژهەڵاتی کوردستان کار بکەین و ئەم کۆمۆنیستین و گەرەک ئەم بۆ هەموو ئیران کار بکەین حزبی کۆمۆنیست چێکردن هەر ئەو کەسانێک و کۆمەڵە بوون حزبی کۆمۆنیست لەگەڵ هێندێ ئێرانی چێکردن وەکی مەنسووری حکومەتوانە گوتن کۆمەڵە ڕێکخراوێکی ئەو حزبی کۆمۆنیستە یانێ ناوی بینان کۆمەڵە ڕێکخراوی حزبی کۆمۆنیستی ئێران ئەوە کۆمەڵە پڕ زەعیف کردیانێ کۆمەڵە ئیدی دەژە کوردستان بەردا و ئیدی دەگەڵ حزب دموکراتدا کەتنە ناکۆکی و شەڕی سەرتاسەری ناوبەری وان 1984 دەست پێ کرد و ئەوان خەسارێکی زۆر لە هەفتوو دان و ئیدی پشتی ویژی و پشتی 2000 کۆمەڵە جارێکی دی خۆ بەژیان جودابوون چێ بوو دەگەڵ حزبی کۆمۆنیست و نوها مخابن کۆمەڵە سێ چار حەبن کۆمەلە چما پەرچە بوو یانە بوون چوز بوون سێ چار پەرچە پشتی یانێ دەمی ساڵی 2000 هێندێک نێڕین چێ ببوو و گەرەک کورد بخوا یانێ خۆ بەڕێخستن بکەن ئەوی و ئەممە دەناو کۆمەڵەدا هێندێ بەحسە بوو و مە حزبی کۆمۆنیست چێ کرد مە زەرەر کرد مە لە کوردستان خوا قەتاند یانێ مە هێزێکی کوردی بووین لە کوردستان هەموو هێزی مەهی کوردستانە هەموو پاڵپشتی مەهی کوردستانە هەموو شەهیدی مە کوردن هەموو تێکۆشانی مە لە کوردستانە لێ ئەم دەبێژین ئیران و مە دەژە کوردستان بەردایە و دەناواندا هێندێ ناکۆکی هەبوو یانێ هێندێ تشتی دی هەنەک و بەڵکی دە پرۆگرامی دیدا مرۆڤ بکارێ باخ بە چون بەڵگە نینە مرۆڤ نەکارێت زێدە لەسەروان باخ بێ هێندێ ناکۆکی هەبوو دەبێژن دەستی یەکەتی نیشتمانیش تێدا هەبوو یە دەستی مامجلال و وان لەها بقەدن ئیدی کاک عەبدوڵای موعتەدی دە کۆنگرێکی واندا کۆنفرانسێکیان کۆنگرە بوو لە دانمارک چێکردبوون لەوەر ناکۆکی چێ دەبێت کاک عەبدوڵا دەنگ ناهێنێ بۆ کۆمیتێ مەرکەزی و وەکی بێژین بەرپرسیارەتی و کو دەرکەت ئیدی گوت ئەم جزوەیەکی بڵاو کرد گوت کاتیوی هاتی ئەم جارێکی دی بزبرین کۆمەڵای خوا و ئەم بزبرین کوردستانی خوا و ببێ دەمێ ئیدی ئەو جودا بوون یانە کاک عەبدوڵا کۆمەڵە لە حزبی کۆمۆنی جودا کرد ناویوانە کۆمەڵی زەحمەتکێشانی حزبی کۆمەڵی کوردستان و کۆمەڵی حزبی کۆمۆنیستی وەکی خۆمایانێ هێندێک لەوەرمان پژڕا هێندێ لەوەر قەدین چوونە لای کاک عەبدوڵا هەندێک لە کاک عەبدوڵا قەدین چوونە لایوان پشتی دەمایەکی دەنابوو کاک عەبدوڵا یانە حزبی کاک عەبدوڵاژیدا ناکۆکی دەنابەری وی و کاک عومەری لە خانیزادە و ئەو پسمامی هەبن چێ بوو ئیدی کاک عومەریژی حزبی کۆمەڵە جودا کرد گوت ئەمژی لەگەڵ کاک عەبدوڵانە ئەوژی کۆمەڵەیە چێ کرد پشتی دەمایەکی هێندێکی دی دەناو کاک عومەر جودا بوون وەکی ئەبە دلێر وانە ئەوش مەریوانی بوون ئەوانژی کۆمەڵەیە چێکردن بخۆە و کۆمەڵە بوو سێ چار بەژیانێ و فراکسیۆنێکژی دەناو حزبی کۆمۆنیست ناچێ بوو ئەوانژی گوتن ئەم نەدەگەڵ کاک عەبدوڵا دەبین نە لەگەڵ کاک ئیبراهیم و خولاسە بەسا چێ بوون هەتاکو دەمایەکی پژە کاک ئیبراهیم و کاک عەبدوڵا هەفتوو گرتن
و پشتی وی کاک ڕزای کەعبی ئەوژی جودا بوو نوها ئەو کۆمەڵەیە چێکریە لە ناوی کۆمەڵەی شۆڕژگەڕی کوردستان و نوها دوو کۆمەڵە سێ کۆمەڵە بەکری هەنە یەکێکی وانی حیزبی کۆمونیستە یەکێکی وان لەگەڵ کاک عەبدوڵڵا یەکێکی وان لەگەڵ کاک ڕزای کەعبیە لێ نوها ئەو کۆمەڵەی کۆمونیست و کۆمەڵەی کاک عەبدوڵڵای موعتەدی و کۆمەڵەی دی یانە دانووساندنیوان تێکەڵیوان هەیە تو جا دەنابەریواندا شەڕچێ نەبوو نوها نێزیکایەتێکیش دەنابەری هەموو ئالیە دیدا هەنە ئیدی پشتی 2000 چەند حزبی دی لە ڕۆژهەڵاتی کوردستانجی چێ دەبن ئەم هەنێکی چیرۆکە پارتی حیزبی دموکراتیشی کۆمی سەرەردوو بکەن ژبەرکە پشترا دکتۆر قاسم بە شەهید بوو پشتیوی دکتۆر شەرەفکەندی و پشترا ئەنجام بەحسا حیزبی دم بکەن هەڵەلیوە ژبەرکە دایا دەقەدەر لازمە کۆمی سەرەردوو باشە حزبی دموکرات چەند ئینشعاب لە حزبی دموکراتە چێبوونە یەکیوان ئەمە گوت ئەوی دەستپێک بوو و لە کۆنگرەی دوی حزبی دموکراتدا چێبوو لەگەڵ ئەحمەد تۆفیق و هەباڵی بی پشتیوی 1970 لە کۆنگرەی چاری حزبی دموکراتدا هێندێک لە کمیتەی مرکزی حزبی دموکرات جدا بوون ئەوان گوتن گەرەک ئەم بە عێراق ڕائالیکاری نەکەین و بە شەڕ چێ نەبێت لە ڕۆژهەڵاتی کوردستان و گوتن خومینی حەقی مەدەدا و گەرەک ئەم لەگەڵ خومینی تەحمل بکەین وانە ئەوە غەنی بلوریان و هێندێک بوون و دەبێژن کۆنگرەی چاری پشتیوی 1988 جارێکی دی حزبی دموکرات یانێ دە کۆنگرەی هەشتێ خۆدا ناکۆکی دەناوەری واندا چێبوو دەسەروی دەگوتن لیستەی فیکس و بەشێکی وان جودا بوون چون ئالیەکی دی و حزبی دموکرات جودا بوو جارێکی دی ساڵی 2006 مخابن حزبی دموکرات جودا بوون بەشێکی وان چون لێ دیسان ئەوان نوها هەموو جارێک و جودا بوون و زبرێنە لە حزبی دموکرات بووە یەک لێ حزبی دموکرات لە 1990 لە ڕۆژهەڵاتی کوردستان ڕۆڵێکی پڕ مەزن لیست هەتاکو دکتۆر قاسملو هەبوو حزبی دموکرات خۆ وسا دەکرد و خۆ گرێدای ڕۆژهەڵاتی کوردستان بێیانێ لە هەر دەرێکی بن هێزێ خۆ زێدە لە سنووری ڕۆژهەڵاتی کوردستان من لێ 1989 لە دانووساندنێکدا و دەنابەری نوێنەرە لە ئیران و دکتۆر عەبدوڕەحمانی قاسملو دا هەبوو لە ڤیەن مخابن ئەوانی کۆماری ئیسلامی دانووسانکار نەبوون دەڕاستیدا تێرۆریست بوون لەوەر دکتۆر عەبدوڕەحمانی قاسملو هەواڵی خۆ تیرۆرکردن پشتیوی دکتۆر سعید بوو سکرتێری حزب 1992 پشتی کۆنگرەی ئینتەرناسیۆنال و لە ئەڵمان چێبوو لە بەرلین دکتۆر شەرەفکەندی بە هەواڵی خۆرا دەچن ڕسوولانێ بە چەند ئیرانی را ئۆپۆزیسیۆنی ئێرانی را تێکەڵی چێکەن مخابن لەوەر دیسان تێرۆریستی ئێرانی چوون دکتۆر عەبدوڕەحمانی قاسملو کاک فەتاحی عەبدولی و کاک هوماینی ئەردەڵان و نووری دێهکوردی و ئۆپۆزیسیۆنێکی ئێرانی بوو وانە ترۆکردن بەڵێ دکتۆر صادقی شەرەفکەندی و پشت ڕسوولانی میکۆنۆس ئەو میکۆنۆس پڕ دێناسکردن و پشتیوی کاک مستەفای هیجی کۆجێگر بوو سکرتێر و دەمایەکی ئەو سکرتێر بوو هەتاکو کاک مەڵا ئەوڵا دەمایەکی بوو سکرتێر مەڵا عەبدوڵای حەسەنزادە و حزبی دموکرات ئیدی پشتی 1990 و باشووری کوردستان ئازاد بوو بە ئاوایەکی ئەوان ئانین یانە دەست لە چیا بەردان هاتن کەتن دەبەری کۆیە وان دەبەرانمان و ئیدی هەتاکو نەها بەڵێ نەها حیزبی دموکراتی کوردستان یەک پەرچەیە ئەو پەرچەیەک دنجی دەمەکی قوت بوون ئەوژی داوام بکەن خەباتێ خۆ بەڵێ ئەو هەباتێ خۆ لە کۆنگرەی دایواندا بەری چەند ساڵ حزبی دموکرات و جارێکی دی بەری چەند ساڵ نەبوو بەری ساڵێک شتێکە باوەڕم ئیدی ئەوان کۆنگرێکی هابەش چێکردن حزبی دموکراتی کوردستان دەکوتن ئەم حزبی دموکراتی کوردستانین و ئەم شۆپی حزبی دموکراتی کۆمار چێ دەکەین ئەوان چون جارێکی چون بە حزبی دموکراتی کوردستانی ئێران ئیدی ئەو حزبی دموکراتی کوردستان نەما چونە با حزبی دموکراتی کوردستانی ئێران کاک مستەفای هیژی بوو بەرپرسی گشتی خالیدی عەزیزی و دەمایەکی سکرتێری حزبی دموکراتی کوردستان بوو ئەو گوتەبێژی حزبی دموکراتی کوردستانە نوها ئیدی تەنێ یەک حزبی دموکرات هەیە لە ڕۆژهەڵاتی کوردستان حزبی دموکراتی کوردستانی ئیران بله باشه هەواڵی و سابێ بگومان ئەم مژارێک پڕ بەرفرە یعنی ڕۆژهەش بەرۆ سەرێ باخەوێت چیرۆکە هەر حیزبێکی هەر کەسێکی کەسایەتێکی بسەری خۆی ژەیەک مرۆ ساعتێک سەر نیقاش بکەین اینجا نەها مانزەرە چیە یعنی نەها چەند ژبەر هیچ 6 پارتی ئیتفاقێکی کوالسیۆنێکی چێکردن نەها ڕەوش چیە یعنی حیزبێن سەرەکە پارتی و ڕێخسێن سەرەکە ji bo kesekî ku nizan bê li rojhilat kari fotoğrafekî wan giştî bikişînî
ساڵی 1991 پارتیەکی دی چێبوو لەسەر ناوی یەکێتی شۆڕژگەرانی کوردستان و پژڕا ئەو ناوی خۆ گوار بوو پارتی ئازادی کوردستان. ساڵی 2004 پارتی ژیانی ئازادی کوردستان دەست بە خەباتێ خۆی ئاشکرا کرد، کۆنفرانسی یەکگرت و لە ڕۆژهەڵاتی کوردستان دەست بەکار و تێکۆشان کرد. ئیدی نۆها پشتی ویژی ساڵی 1990 لە سوید حیزبێکی دی پارتێکی دی لەسەر ناوی پارتی سەربەخۆیی کوردستان کە زێدە ئەندامانی قوتبووی حزبی دموکراتی کوردستانی ئیران بوون و سەرۆکی وان کاگ ئەمیری قازی زاوای پێشەوا قازی محەممەدێک و هاوژینی وی لە ڤێسترۆز لە باژێرێکی سوید ساڵی 1990 بۆمبێکی بۆ ویشاندبوون شەهید بوو. ئەو سکرتێری وی حیزبەیە. پشتی ویژی پارتی سەربەستی کوردستان 2006 چێبوو لە ئەوژی هەر لە ئەوروپا چێبوو. یانێ ئەو پارتیەن کوونها لە ڕۆژهەڵاتی کوردستان هەنا ئەم بێژین دوو پارتی سەرەکی نوها لە ڕۆژهەڵاتی کوردستان هەیە. پارتی ژیانی ئازادی کوردستانە کو دە هەر دەرێکی ڕۆژهەڵاتی کوردستاندا خۆ بەڕێخستن کردە. ئەگەر چی پارتی ژیانی ئازادی کوردستان لە گۆڕ پارتی دی ڕۆژهەڵاتی کوردستان پر گەنجە، پڕیانێ تەمەنێکی وی زێدەنیە لێ کار و خەباتێکی بەرفرە کردە. پشتی وی حزبی دموکراتی کوردستانی ئێرانەکۆ ئەو تایبەتمەندی حزبی دموکرات ئەوەکو زێدەی 5,000 شەهیدی وی هەیە لە ڕۆژهەڵاتی کوردستان، بە هەزاران ماڵبات گرێدای وینە. ئەو ئەم بێژین بیرەوەری گەلی کورد، بیرەوەری کۆماری کوردستان هەیە، پێشەوا قازی محەممەدێ، بیرەوەری 79 هەیە و حزبی دموکرات هات بێ دەرێ هەموو ڕۆژهەڵاتی کوردستان حتا دەبەری کامیێران وانە لە دەستی ویدا بوو، خەبات دەکردن، زمانی کوردی پێش دەخستن، قوتابخانە چێکردبوون، ئیدارە چێکردبوون. یانێ ئەو بیرەوەری هەیە. ئەو بیرەوەری شەڕێک و لەوەر هاتنەکردن، پێشمەرگەکردنە، فیداکاریکردنە. ئەو هەیە دەناودا حزبی دموکرات یانێ لە ڕۆژهەڵاتی کوردستاندا حزبێکی یانێ بەجێبوویە. پشتی ویژی کۆمەڵەیە دێ دەڕاستیدا نە ئەو کۆمەڵەیەک و نوها هەنە، نە ئەو کۆمەڵەی حزبی کۆمۆنیست، ئەو کۆمەڵەیەک و کاکفۆن دەست پێکردیانێ. ئەو کۆمەڵەیەک و فیداکاری دەکردن لە کوردستاندا، نمونەی ئەخلاق و ئەمبێژین ئەدەب و فیداکاری و ئەو تشتانە بوون. ئەوژی جێ هەیە لێ نوها ئەو کۆمەڵە بخۆ پارچە پارچەکردنە دەناو گەلدا خۆشی پارچە پارچەکردنە بچوو بوونە. پشتیوی پارتی ئازادی کوردستان هەیە. پارتی ئازادی کوردستان مەگوت 1991 دەست بە خەباتێ خۆکریە، هەتاکو نۆها هێزی وی چەکدار زێدە هەیە، دێ هێزی وی ڕێکخستنی دەناو خۆی کوردستاندا پڕ زێدە نینە. یانێ ئەوانی و حزبێک و نۆها لە ڕۆژهەڵاتی کوردستاندا هەنە، بە باوەڕی من حزبی دموکراتی کوردستانە، پارتی ژیانی ئازادی کوردستانە کۆمەڵەیە بە هەموو بەشیان خۆبە، چون دەناو کورداندا ئەوانژی زێدەی 2,000 شەهیدی وان هەیە و دەزانی ئەو ماڵبات گرێدانە لێ هەر ئەوان بخۆخۆ پارچەکری. ئەگەر هەفتوو بگرن بەڵکی ئەوانژی ببن هێزێکی مەزن. ئەو شەش حیزبێک و چێبوونە نۆها لە ڕۆژهەڵاتی کوردستان، یانێ تشتێکی نوێیە لە ڕۆژهەڵاتی کوردستان، یانێ تشتێکی مێژوویە. توجار لە ڕۆژهەڵاتی کوردستاندا بەرە چێ نەبووە، حزبی دی هەفتوو قبول نەکردنە، بە هەوڕا ئالیکاری نەکردن، یانێ دە هەری شرایەتی هەری حەساسدا ئامادە نەبوونە بە هەوڕا مەسەڵەن دە هەم بەر ڕژیم جبهەیەکی ڤەکەن وان تشتانە. نۆها تشتێکی نوێیە بە باوەڕی من. ئەو قبولکردنی وی ئەمبێژین کۆمیتێ هاوکاری دەعالی هەموو حزبی ڕۆژهەڵاتی کوردستان ئەمبێژی وەکو ئەمرێکی واقعە، چون نۆها لە ڕۆژهەڵاتی کوردستان ئەویک و هێز بێت، ئەویک و بکار بێ ڕۆڵ بلێزێت دیارە. لەبەروی ئالیکاریکردنی وان بە هەڤڕا دەکارێ ئەو هێز زێدەتر بکە و کاریگەری زێدەتر بکە، چون دەناو خۆی ڕۆژهەڵاتی کوردستان جڤاکی ڕۆژهەڵاتی کوردستان جڤاکێکی تایبەتە. پشتی 1995 پشتی دەستپێکردنا مەت تێبێ لە ڕۆژهەڵاتی کوردستانشی شۆڕشێکی نو ژدایک بوو. یانێ ئەو تشتێک و مرۆڤ وەختێک و لە مێژوو دەنێڕێ و بەحسی مێژوو دەکا، بەحسی جڤاک دەکا، بەحسی چالاکی سیاسی دەکا، گەرەک هەر تشت لە جێ خۆدا بێنێ زمان. پشتی مەتێبێ لە ڕۆژهەڵاتی کوردستان شۆڕشێک چیە بوو؟ شۆڕشی نوک و لە ڕۆژهەڵاتی کوردستان چیە بوو؟ تەرسی 1943 و ناوەندی وی لە مکریان و لە مەهاباد بوو، وی دەمێ شۆڕشی کورد، یعنی ئەم بێژین هێزی شۆڕشی کورد لە باکووری ڕۆژهەڵاتی کوردستانە لە دەبەری کرماشان و ئیلامە. ئەمژی تشتێکی مێژوویە نوێیە، لەبەروی ئەو یەکەتی دەکارێ یەکەتی کوردانژی دەناوخۆدا هین بەهێزتر و باشتر بکە بە باوەڕی. باشە gelek spas heval hîvagin ji bo beşdariyete, agahiyete, şîroviyete gelek spas.
و وەک دەستپێکێمە گوت دەمە پێشتا بێگەمان ئەمە زیاتر سەر ڕۆژهەڵاتی کوردستانی باخۆن گەلێک سپاس جارێک منجی سپاسیتە دەکەم هەباڵ ئەمات دەژلە سپاس بۆ بەرنامەیتە و هیوی دەکەم تۆ سەرکەتیبی و بەرنامەی وسا پڕ پێویستن بۆ جوات ئێمە بۆ بەشندی کوردستان بەتایبەت باکووری کوردستان و تشتێک و منژی گوت ئەگەر تشتێکی شاشی من گوتیە چون من هەروەسا تشتی زارکی مەگوت تشتێکی نۆت لە بەردەستی مندانیە ئەو تشتێک و من خوندیە ئەو تشتێک و من تێدا ژیامە بخوا من وان تشتا ئەگەر شاشیەک بوو ئەس لێبورن دەخوازم لە تەماشەوان و ئەگەر کەسێکی ڕخنەوی هەبوو ڕخنە ئاراستەی من کە ئەس دەکارم بۆ بەرنامەی دی خۆ باشتر پێش بکەم سپاسی تە دەکەم باشە گەلێک سپاس تا گەلێک خۆش باس کرد کەسێک پێشنیار ڕخناجی پرسێوان هەبن دەکارن بنێ ڤیدیۆی بنویسن ئەمەش هەڤە لیوەرە بێژن بەرنامەی پێشتیان دەکارن سەروان مژارەژی ڕاوەستن گەلێک سپاس بۆ کوێژی تەماشا کرد ئێوە باش